بسم اللە الرحمن الرحیم الحمد للە والصلاة والسلام علی رسول اللە وعلی آله وصحبه ومن والاه. چڵکی دەست لە چیەوە هاتووە؟ کورد ئەم کەلیمەیە بۆچی بەکارەهێنێ؟ سبحان اللە لە پابەندی کورد بە ئیسلام و بە حەدیسەکانی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم، لەو حەدیسەی کە دوو لە گەنجەکانی بنەماڵەی پێغەمبەری خوا لە بەنی هاشم ئەچن داوای پۆست و پارە لە پێغەمبەری خوا ئەکەن صلی اللە علیە وسلم، پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم پێیان ئەفەرموێ انها لا تنبغی لنا انما هی من اوساخ الناس، فەرموێ ئەم پارەیە بۆ ئێمە ناشێ، بۆ من و بنەماڵەی من کە شێخ و سەیدین خێرمان پێ ناشێ، ئەمە چڵکی دەسی خەڵکە. بە شێوەیە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم وەسفی پارە ئەکات کە یەکەم شت دە دڵی بنەماڵەی خۆی دوایی دە دڵی سەحابەکانا دەرێهێنێ. سبحان اللە. ئەم پارەیە بەم شیرینیە پێغەمبەری خوا بە چڵک باسێکا بەڵێ. اللە بۆی کە ئیتر لە دڵمانا دەربێت ئەونەی بیر لێ نەکەوینەوە ئەونە شەو بە خەیاڵیەوە نەخەوین ئەونە دەستی بۆ نەنوقێنین. ئا ئەنساریەکان لە کاتێکا پێغەمبەری خوا ئەبینن بەسەر تازە موسڵمانەکانا پێغەمبەری خوا ئەبەخشێتەوە بەوەڵێ ئەونە حوشتر بۆ تۆ بەوەڵێ ئەونە مەڕ بۆ تۆ بەوەڵێ ئەونە سەروەت و زێڕ و ئاڵتون بۆ تۆ. سەحابەکان تۆزێ دڵیان لە پێغەمبەری خوا گەردەگرێ، پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەیەوێ تێیان بگەیەنێ کە ئەم پارەیە لە مقابیلی ئیمانا هیچ ناکا، ئەفەرموێت، أأخذتم علی نبیکم لعاعة من الدنیا اردت ان اتلف بها قلوب قوم تخوا دڵتان لە پێغەمبەری خوا یەشا لە پێغەمبەرەکەتان ئەی ئەنسار بەو گەورەییە ئەو هەموو تەزحیەتان ناوە لەسەر شتێک کە پێوتێ لعا لعا ئەزان چییە؟ ئەها سەتڵ کە بەتاڵەکەیتەوە یەک قەتری تیا مێنێ کاوە ڕایە شوێنی قەترەکەیەتە خوارە ئا ئەو لعایە. پێغەمبەری خوا ئەو هەموو سەرۆت و سامانە، ئەو هەموو زێڕ و ئاڵتونە بە لوعاعە ناوە با. ئەزانن لە قاموسا بە چی هاتووە؟ کە قاچێ پیسە بێ لە قوڕا شتێکی پێوە ئەنیشێ دوایی ئاوا بە شتێک پاک ئەکەیتەوە خۆڵێک ئەکەوێتە سەر زەوی. ئەڵێ پێڵاوەکانی قوڕی پێوە بوو. تخوا نەیتە ژوورەوە تا لە دەرەوە پاکی کردەوە با ماڵەکە پیس نەبێ. ئا ئەوە لوعاعەیە. اللە پارە ئاوا وەسفەکرێ. بەڵێ جوان پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم بنەماڵەکەی و سەحابەکانیشی تێگەیەنێ کە ئەم پارە قیمەتی چییە. ئەم پارەیە هەر ئەو پارەیە کە خوای گەورە لە قورئانا باسێکا 86 دانە جار لە قورئانا ناوی بردووە لەبەر گرنگی بەڵام نەک لەبەر باوش پیاکردن و خۆشویستنی، تەنها لەبەر ناچاری و تەنها لەبەر تێرکردن نەبێ، ئەگەر نا باسی ئەوە ناکا، فابعثوا احدکم بورقکم هذه الی المدینە، ئەسحابی کەهف کە خەبەریان ئەبێتەوە برسیانە ئەیانەوێت خواردن بکڕن، با یەکێکتان بەو وەرەقەیە، خۆشمان بە پارە ئەڵین وەرەقە، ئەڵین دەفتەر، ئەڵین کاغەز. بەو وەرەقە مۆر کراوە، بەو وەرەقە ڕەنگ کراوە. بۆ چڵکی دەسە با بچێ شتێکمان بۆ بکڕێ کە سکمانی پێ تێر کەین. لەمە زیاتر نییە. کەواتە پارە بۆ زەرورەتە خۆشەویستەکەم. لەمە زیاتر خۆمانی پێوە مەشغوڵ نەکەین، خۆمانی پێوە سەرقاڵ نەکەین لە بەیانیەوە تاوەکو ئێوارە، شەویش هەر بە خەیاڵیەوە بخەوە، ئینجا شەو لە خەوتا پارەیەکت لە دەسایە خەوی پێوە ئەبینیت، نا ئەم پارەیە ئەوەی کە هاتۆتە دەستی تۆ ئەمڕۆ دە دەسی تری بێمنەت کردووە، دوای تۆش دەی ترەکا، لەبەرئەوە وریابن ئەم پارەی کە هاتۆتە دەسی تۆ پێش تۆ چەنەها دەسی کردووە دوای تۆش چەنەها دەسی ترەکە لە دەسی تۆیا نامێنێتەوە لەبەرئەوە لەم گیرفانە چێ بۆ ئەو گیرفان لەم دەست بۆ ئەو ست کورد ئەڵێ دەساو دەسەکە بەڵێ لەبەرئەوە. ئێمە کە ئەو پارەیەمان لایە گرنگە بزانین چۆن بەکارهێنین چونکە ئەم پارەیە ئەمانەتە لای ئێمە. خوای گەورە فەرموێ، وانفقوا مما جعلکم مستخلفین فیه، لەو پارەیە ببەخشن کە بە ئەمانەت دراوتانەتێ. پارەی خۆتان نییە، نەڵی جا پارەی خۆمە، کەیفی خۆمە، چۆن سەرفێکەم. نا، ڕەنجی شانی خۆت نییە، خوای گەورە بە ئەمانەت موڵکیەتەکەی خستۆتە سەر تۆ، وەگەرنا پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم فەرموێ، ان رجالا یتخوضون فی مال اللە بغیر حق فلهم النار یوم القیامە، ئەو پارەی کە تەخشان و پەخشانێکەیت نازانی چۆن پەیات کرد و نازانی چۆن بەکاری هێنیت، ئەبێ بە ئاگرێک و ئەچێتە گیانت لە ڕۆژی قیامەتا. بۆیە ئەم پارەیە خۆشەویستەکەم ئەمانەتە، وآتوهم من مال اللە الذی آتاکم، لەو پارەیەیان بەنێ کە خوای گەورە پێی بەخشیون. کەواتە المال مال اللە، ماڵ هی پەروەردگارە، تەنها تۆ ئەمین و وەکیلی بەسەریەوە. مناڵەکانت ئەنێریتە دەرەوە ئەڵێی من خۆ مەجالم نییە برا گەورەکەتان یا سەرکارێکتان لەگەڵا ئەنێرم. ئەگەر پارەکە وەکو پێویست لە مناڵەکانتا وەکو خۆی سەرف نەکا ئەڵێی جارێکی تر تۆ بە کەڵکی پارە نایی لێیە سەنیتەوە ئیدەی بە کەسێکی تر ئەم پارەیەش هەر ئاوایە بۆیە ئەم پارەیە دوو ڕووە ڕووێکی لای تۆیە بەیانی ڕوو لێ وەرەگێڕەوە چۆ بەلای کەسێکی تر بەتەمای نەبیت بەڵام گرنگە چۆن بزانیت ئەم دینە ئەم دینارە چۆن لە شوێنی خۆیا دینی پێ ئەکڕیت قیامەتی پێ ئەکڕیت نێڵی لە دەستت دەرچێ هەر کاتێ پارە ئاوا مامەڵەت پێوە کرد ئەو کاتە ئەڵێی الحمدللە ئەو نەهاتە دەسم ئەو هەموو ڕەقەمی پارەیە لە قیامەتا بۆت کۆ ئەبێتەوە بۆ کەڵەکە ئەبێ چونکە ما عندکم ینفذ وما عند اللە باق ئەوەی کە لای تۆیە ئەفەوتێ ئەگە ئینسانیش خەمی شتێکی گران بەهای بێ لە دەسی بچێ ئەبێ لە قاسە و شوێنێکا تونی کا کە دەسی هەموو کەسێکی پێ نەگا باشترین شوێنیش لای پەروەردگارە کە نەیەڵی بفەوتێ تۆ هەر کاتێک پارەیەکت هەبێ بتەوێت سەفەرێکی یەکجاری کەیت بۆ وڵاتێکی ئەوروپا و نەیتەوە چیەکی؟ کابراڵێ گسک لە ماڵەکەیەدا ماڵەکەی هەڕاجەکا هەمووی ئەفرۆشێ بۆ ئەوەی کە نەقڵی کا بۆ ئەو وڵاتە بەڵام لێرە بە دینارە و لەوێ بە دۆلار و بە یۆرۆ ئەبێ پارەکەی بگۆڕێتەوە سەر پارەی ئەو وڵاتەی کە بۆی ئەچێ. تۆش بەرەو قیامەت ئەچی مادەم بەرەو ئەوێ ئەڕۆی ڕۆژ بە ڕۆژ هەنگاوی بۆ ئەنێیت ئەبێ ئەم پارەیە بە شێوەیە بگۆڕیتەوە کە لەو وڵاتە بخوات ئەم پارە نەقدە و عوملەی ئەمڕۆ لە قیامەتا بە پولێکی قەڵب کەس نایکڕێ کەس لێ وەرناگرێ لەبەرئەوە بێ پارەکە بیگۆڕیتەوە ئنجا حەواڵەی کەی. حەواڵەکردنەکە ئاسانە چۆن خێری لێ بکەم بەڵام چۆن بیکەم بە عەمەلی ساڵح ئەم نەقد و پارە و دراوە چۆن بتوانیت ڕێک جنسەکەی بگۆڕیت بیخەیتە سەر شێوازێک کە لە وڵاتەکەی تر بە کەڵک بێ و بخوا و لێ وەرگرن مامەڵەی دنیا بە دراو مامەڵەی ڕۆژی دواییش بە چیە؟ بە عەمەلی ساڵح. چۆن بتوانی ئەم پارەیە وای لێ بکەیت؟ ئەها پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم کە باسی پارەمان بۆ ئەکا فەرموێ الهاکم التکاثر ئای انا اکثر منک مالا واعز نفرا من دەوڵەمەندترم من ملیۆنێرم من ملیالێرم من ئەونەم هەیە هەمووشی چییە؟ هەمووشی ئەمڕۆ بەداخەوە دوێنێ خەڵک مامەڵەی پارەی بە ئاڵتون بوو بە زیو بوو لەبەر دەسیا بوو ئەیهێنا و کۆیە کردەوە و حازرە کرد و لەبەر چاویا دڵی پێی خۆش بوو ئەوەش نەما کردیان بە وەرەقەیەک و خستیانە گیرفانمانەوە وتیان با ئەوە لابێ ئەوە پارەکەیە ئەوە سەنەدی پارەکەی تۆیە. دوای ئەوەش نەما خەریکی ئیستاکەنە ئەبێ بە کارتێکی بانکی و پارە هەر نابینی هەرڵی وەڵا من خاوەنی ئەونەم لە بانکە ی خوارد تۆزێ خۆش بوو هەر بەری دڵێ گرت دووسێ جار ئاوا بمان هێنایە و ئاوا سەرتەمان کردایە بمان بژادایە بەداخە ئەوەش نەما کە جەمع مالا وعدده هەمووی بوو بە ڕەقەمێکی بانکی جا چوار ڕۆژی تر ئەچێتە سەر QR code ی مۆبایڵەکەت و تر لە مۆبایلیش خەریکە نامێنێ هەر بەسمەی دەستت بەسمەی چاوت لێی بە ئەڵێن کاکە تۆ ئەونە پارە هەیە چی فەرموو بەتەمای بیکڕی بیکڕە و فەرموو تێپەڕە تەواو. پارەکەی تۆ هەر ئەوەیە. پارەو نییە شتی پێ بکڕە. کەواتە تۆ بەس خاوەنی ڕەقەمی کوڕی من. لەمە زیاتر تێپەڕ ناکا. وڵات هەیە ئێستەشی لەگەڵا بێ پارەکەیان بەردە. بەردەکەیان لە جزیرەیەکی ترەوە ئەهێنا بۆ ئەم جزیرەیە ئەیان تاشی. جزیرەیەکی وەکو یاب کە پارەیان نەبوو ئەچوون بەردێکی گرانبەها لە جزیرەیەکی ترەوە 400 کیلۆمەتر لێیانەوە دوور بوو ئەیان تاشی و کونیان تێ کرد ئینجا بەردەکەیان دانا ئەیو ئا ئەمە دەسمایی منە. بەردەکەش ئەونە قورس بوو مامەڵەی پێوە نەئەکرا ئەبوایە بچوونایەتە سەر بەردەکە ئەیانوو کاکە من ئەم بەردەم فرۆشت بە فڵان کەس. بەردەکەش پارە بوو. ماڵی پێ ئەکڕا، خانووی پێ ئەکڕا، زەوی پێ ئەکڕا، ئاژەڵی پێ ئەکڕا، ژنی پێ ئەهات ئەرێ. یانی بێنە بەرچاوی خۆ تۆ یەک ژن ئەیەنی بە بەردێک. ئاخ خوا لێی بڕێ خوا. چەند موهیمە. هەندێ وڵات هەیە هەتا ئەم دواییەش وڵاتێکی وەکو ئیتالیا پارەکەی پەنیر بوو. هەی لەوە. هەندێ وڵاتی ئەفریقیا پارەکەی فلفل بوو. فلفلی ڕەش پێیانو ئاڵتونی ڕەش. یانی چی؟ یانی بیبەری ڕەش. هەندێ وڵات هەبوو پێستی حەیوان بوو. هەندێ وڵات هەبوو ئاسن بوو. وڵاتێکی وەکو سین پارەکەی لە شێوەی چەقۆیەکا بەکارەهێنا. لە ئەفریقیا لە شێوەی سەلیبێکا. ئاسنیش بوو مامەڵەشی پێوە ئەکرا. واتە من و تۆ لەسەر چی ڕێکەوتین؟ ئەو پارەیە باوکی من. کاتی خۆی کە ئێمە مناڵ بووین کە مناڵەمان زۆر فەقیر بوایە ئەچوون پارەیەکیان بۆ ئەبڕی بۆیان ئەکرد بە سەفتە یانی دەبڕۆ ئەو وەرەقەیە بۆ خۆ بەکار بێنە بەس بچۆ لە ماڵەوە تۆزێ ئاومان بۆ بێنە بچۆ نانمان بۆ بێنە بچۆ ماڵە باجێنەکەمان بۆ پاکەرەوە ئیشیان پێ کرد بەو پارەیە ئەمیش دڵی زۆر پێ خۆش بووی زانی فعلەن ئەو پارەیە و مامەڵەی پێوە ئەکرێ هەر کاتێک ئادەمیزاد لە بەینی خۆیانا لەسەر مامەڵە لەسەر هەر دراوێ ڕێکەوتن ئەوە قیمەت پەیاکا. وەکو چۆن لای مناڵ ڕەسم ڕەسمێنە و یاری مناڵان قیمەتی هەیە لای ئێمەش بە هەمان شێوە. بەڵام ڕۆژێک دێ ئەمەمان لە دەست دەرەچێ. بۆیە وهل لک یا ابن آدم من مالک من شیء ئایا بەنی ئادەم پارەکەی تۆ هەر ئەوە نەبوو؟ الا ما اکلت فافنیت ئەوەی خواردت گەیشتە مەعیدە لێرە جویت تر تامی نامێنێ کەڵکی ئەوەی نییە خەڵک هەر بیبینێ هەر لە دەم تا هێشتا کاکە ئەڵێ دەم مەکەرەوە تاقەتم نییە لەگەڵ تەنها بخۆم منە هەر کە کەوتە دەمتەوە و لیکی بەسەرا ڕژا بە مانای خواردن نامێنێ جا چ جا ئەوەی کە بکاتە مەعیدە و بیڕشێنیتەوە یاخود لە مەعیدە تێپەڕ بێت و بچیت لە پێشاوێکا داینیت. چەند ناشیرین و چەند بۆگەنە ئەمە هەموو پارەکە بوو ئەو لبست فأبليت یاخود لەبەرت کرد و ڕزانت أو تصدقت فأمضيت بەڵام کە بەخشیت شوێنی بۆ گرتی کەواتە پارە خۆشەویستەکەم کاتێ شوێنەگرێ کە لە شوێنی خۆیا بەکاری بێنی کە حەواڵەی کەیت کە بزانیت چۆن و لە چیا بەکاری هێنیت بۆیە غەیری ئەمە ئەم پارەیە هی تۆ نییە و لە دەستا بووە. تخوا لێکە و پرسیارێکتان لێ ئەکەم بەڕاستی جوابم بەنەوە. هەتا ئیستاکێنە چەند پارە هاتووەتە دەستان و لە دەستان دەرچووە و سەرفتان کردووە؟ زۆر زۆر نییە. کەواتە هیچی موڵکی تۆ نەما. بچۆ ئێستا داوای کەرەوە. هەر ئەوەی کە ئێستا یاو بەس تەکسیەکە و دوێنێ یاو بە دوکانەکە. موڵکی تۆ ما؟ موڵکی تۆ نەما. بۆیە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەم مەفهومەمان لا ڕاست دەکاتەوە لە کاتێکا ئەچێتە ماڵەوە لە کاتێکا کاوڕێکیان سەر بڕیوە بە دایک عایشە فەرمێ ما بقی منها ئەی عایشە چی ماوەتەوە لە کاوڕەکە لە گۆشتی کاوڕە خێرەکە ئەفەرمێت ما بقی منها إلا كتفها فەرمی وەڵای پێغەمبەری خوا هەموویمان بەخشی ئیلا شانەکەی کە جەنابە حەزی لێیەتی بۆ تۆمان هەڵگرتووە. پێغەمبەری خوا مەفهومەکە ڕاست دەکاتەوە فەرمێ بقی کلها غیری غیر کتفها فەرمێ هەمووی جێی خۆی گرت ئیلا شانەکەی نەبێ واتە بەس ئەوەی کە بۆ خۆمان مایەوە شوێنی نەگرت وەکو پێویست هەمووی لە شوێنی خۆیا بەکار هات و بۆمان ئەمێنێتەوە. لەبەرئەوە چۆن بتوانین ئەم پارەیە جارێکی تر بێ بە خەرجییەک، بێ بە دراوێک، بێ بە پارەیەک بتوانین حەواڵەی کەین و بتوانین لە شوێنی خۆیا بەکاری بێنین. هەر کاتێ ئینسان بەم ئەقڵیەتەوە مامڵەی لەگەڵ پارە کرد. زانی چۆن لە مەتارا تەفتیشەکەن و نابێ پارەی زۆر هەڵگرێ. قەبرەکەشی هەر وایە. کفنیش گیرفانی نییە. تەنها گوناهە هاودەمی قەبرە. ئەم پەندە لە کوێ وەرگیراوە؟ لەوەی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم فەرموێ، مردوو سێ شتی لەگەڵا ئەچێ بۆ گۆڕستان، پارە و کەس و کار و کردەوەکانی، دوانیان ئەگەڕێنەوە، تەنها کردەوەکانی ئەمێنێتەوە. جا مامۆستا پیرەمێرد دەفەرمێ، تەنانەت تاوانیش لە پارە بەوەفاترە چونکە لەگەڵ ئینسان ئامێنێتەوە. اللە چەند مانایەکی جوانە. فرمێ گوناه لە پارە بەوەفاترە، تەنها گوناهە هاودەمی قەبرە. نازانم دنیا داری بێبەرە، دەورەی ژیانم پێچی مێزەرە. لە بارەگادا تا بارەکایە بە دیاری نەبەی ناچیتە کایە. فمێ لە بارەگادا ئەگەر بیستی بچی بۆ شوێنێک دەسی و دیاری و پێ نەبێ جێو نابێتەوە. ئەگەر بارەکایەکیشی پێشکەش کردبێ کە کاتی خۆی بە شلیف و بە گونیە بووە هەر ئەبوایە پێشکەشی کردایە هەدیە هەر لەگەڵ خۆتا بەریت. جا چین چە نمونەیەکی جوان ئەهێنێتەوە فەرمێ. لە بارەگادا تا بارەکایە بە دیاری نەبەی ناچیتە کایە لە بارەگای خواش عادەت هەر وایە بەڵام بۆ ئەوێ دیاری تەقوایە. فەرمێ کە چیتە بارەگای خواش ئەبێ شتێکت پێ بێ باشترین شتێکیش تزودوا فان خیر الزاد التقوی باشترین شتێکە لەگەڵ خۆتانی ببەن تەقوایە لە بارەگای خواش عادەت هەر وایە بەڵام بۆ ئەبێ دیاری تەقوایە. سلام علیکم ورحمة الله وبرکاته.